دەرکەوت ئەو پەنەبەرە سووریەی کە لە ڕێی پاشقولی ڕۆژنامەنووسێکی هەنگاریەوە ناوبانگێکی زۆری لەسەر ئاستی جیهان پەیدا کرد، تۆمەتبارە بەوەی پێش سەرهەڵدانی سووریا هۆکاری سەرەکی بووە بۆ شەهیدبوونی دەیان کورد لە شاری قامیشلۆ و پاش سەرهەڵدانی شۆڕشی گەلانی ئەو وڵاتەش چووەتە ڕیزی ئەو گروپە تێرۆریستیانەی کە لە دژی کورد شەڕیان بەرپا کردووە. ڕۆژی 9 ئەم مانگە پاشقولی کچە ڕۆژنامەنووسێ لە سەر سنووری هەنگاریە دەروی ناوبانگ و بەدەستێنانی مافی پەنابەری و ئەرکی مەشق پێکردنی تیپی تازە پێگەیشتوانی یانەی خیتافی ئیسپانی بەڕووی ئوسامە عەبدولموحسن ڕاهێنەری پێشووی یانەی فەتوەی سووریا کردەوە. لە هەمان کاتیشدا کۆمەڵێک زانیاریشی لەبارەی ڕابردووی ئەو ڕاهێنەرەوە ئاشکرا کرد. بەپێی بابەتێک کە لە سایتی ڕەسمی پارتی یەکێتی دموکراتی پەیەدا بڵاو کراوەتەوە، ئوسامە عەبدولموحسن ڕاهێنەری پێشووی یانەی فەتوە هۆکاری سەرەکی بووە بۆ دروستبوونی ئەو شەڕ و پێکدادانەی کە ساڵی 2004 لە نێوان هاندەرانی یانەی فەتوە و یانەی جیهاد لە شاری قامیشلۆ دروست بوو کە ئەویش سەری کێشا بۆ شەیدکردنی زیاتر لە 50 کورد بەدەستی هێزە ئەمنیەکانی سووریا و برینداربوونی زیاتر لە 100 کەسی دیکە و هەزاران کوردیش ڕاپێچی زیندانەکان کران. ئوسامە عەبدولموحسن لە ڕێی قسەوتن بە گەلی کورد بووە هۆکاری دروستبوونی پشێویەکانی نێوان هاندەرانی یانەکەی و یانەی جیهاد، دواتریش لە ڕێی هەندانی پۆلیس و هێزە ئەمنیەکانی ڕژەمی سووریاوە بەشداری لە کوشت و بڕەکەدا کردووە. سایتی پەیەدا ئەوەشی خستوەتە ڕوو کە دوای سەرهەڵدانی شۆڕشی سووریا لە ساڵی 2011 و دروستبوونی گروپە تێرۆریستیەکانی وەک قاعیدە و داعش و بەرەی نووسڕا، ئوسامە عەبدولموحسن چووەتە نێوڕیزی ئەو گروپانەی کە لە ڕێی پەلامارەکانیان بۆ سەر کۆبانێ و سەرێکانی و ئەفرینەوە دژایەتی کوردی خۆراوای کوردستانیان کردووە. لە ڕێی ئەکاونتەکەشەوە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک پشتیوانی خۆی بۆ گروپە تێرۆریستیەکانیش دووپات کردوێتەوە. بەپێی ئەو زانیاریانەش کە لەلایەن پەیەدەوە بڵاو کراوەتەوە، ئوسامە عەبدولموحسن پێش ڕزگارکردنی گرێسپی لە سووریا هەڵاتووە و ئێستا ژوەک پەنابەر لە ئیسپانیا وەرگیراوە. پێشتریش گروپە تێرۆریستیەکان ڕایانگەاندبوو کە کۆچی بەلێشاوی پەنابەران بۆ دزەکردنە ناو وڵاتانی ئەوروپی دەقۆزنەوە.